کارمەندانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بایکۆتیان لە دەوامەکانیان ڕاگەیاند و دەڵێن چیدی بەو شێوەی ئێستا بەردەوام نابن و سەرڕای کەمکردنەوەی مووچەکانیان لە کاتی خۆشیا پێیان نادرێت. لە ئێستادا زۆربەی بەشەکانی ناو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی دەستیان لە کارەکانیان هەڵگرتووە و هیچ مامەڵەیەکی هاوڵاتیان ڕایی ناکەن. هەتا داواکاریەکانمان جێبەجێ کرێ ئێمە لە ناو بەڕێوەبەرایەتیەکان و لە زۆربەی فەرمانکانی تری هاتووی سلێمانی بایکۆت بەردەوام. ئێمە بە هیچ شێوەیەک دەرگا ناکەینەوە هەتاوەکو ئەو خەڵقان هاوڵاتیانە بێنە ژوورەوانێ هەتاوەکو مامەڵەکانیان بۆ بەڕێوە بکەین بەڕێوەبەرن بەڵێ بەردەوامە بین ئێمە ئاتاوەکو ئەتوانین بڵێن پەیامەکە گوێمان لێ ئەگرن وعدێکمان پێ ئەیەن ئەو کاتە ئێمە ئەتوانین ڕۆژانی دوای ئەمەش بەردەوامە بێت. جگە لە کارمەندانی ناو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی، کەرتی هاتوچۆی سەرا و شاری یاری و چەند کەرتێکی تری هاتوچۆ ئەرکەکانیان جێهێشتووە و بایکۆتیان ڕاگەیاندووە. لەناو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانیش تەنها بەشی مۆڵەت کار دەکات. کارمەندێکی هاتوچۆ بەو هاوڵاتیانەی کە چاوەڕێی شکانی بایکۆت دەکەن دەڵێت، پارەکانتان مەهێنن و دوو دەستی ڕادەستی حکومەتی مەکەن. لێمە دوو قات و سێ قات لەسەرمانە هاتوویشم پارەکەیشی بێ نێشاوە تا داوام داخرا و گوێمان لێ ناگرن. هەموو سەعب سنەوی هاتووە کابرا توڕەت بدەرێ بەناو ناکەم چیەکەی ئەو برادەرە ساوە سنەویەک ڕۆژمایە بەسەدا بچی ئەوڕۆ نێکا سمێنێ درێ کاکە دوێنێ دام تەنەکە درێەوە ناخوا کابینە 20 هەزار غەرامەکەمان بدەین کابرا ئینجازەی گیراوە هاتووە لێرە وەسڵەکەی بدا پارەکەی بدات بەیانی نێ دوو بەیانی دێ دێنە مەحکەمەی. تاوانەکەی ئەو خەڵکەیە کە لەو دیو وەستاوە لەبەرئەوەی ئەوان هاتوون بە قاچی خۆیان ئەو پارە جوانایەنن بۆ ئەو حکومەتە ئەو حکومەتەش پارەی نە کارمەندیە نەی وەزارەتێکیان نەی فەرمانبەرێکیان نەی چییە کەواتە تاوانەکەی ملی ئەو فەر ئەو هاوڵاتیە کە یەت بۆێرە بە بە پێی خۆی یە ئەو پارەیە یەقە کاتە گیرفانی ئەم حکومەتەوە. پەیام هەوڵیدا لەسەر دوایین هەڵوێستی کارمەندانی هاتوچۆ شکانی بایکۆتیان بۆ چوونی بەڕێبەری هاتوچۆی سلێمانی وەربگرێت، بەڵام وتیان مۆڵەتی وەرگرتووە. لێپرسراوی بەشی ڕاگەیاندنی هاتوچۆش دەڵێت، چاوەڕێی کۆبوونەوەیەک دەکەن بۆ ئەوەی خۆیان یەکلایی بکەنەوە لەوەی ڕۆژانی داهاتوو دەوامی ئاسایی بکەن یاخود تا ئەو کاتەی داواکارییەکانیان جێبەجێ نەکرێت ناگەڕێنەوە سەر کارەکانیان. ڕامیار عوسمان کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.